داوایان کرد کە ڕێگە بدەن نوێنەرانی دەزاکانی میدیایی ڕووماڵی پرۆسەکە بکەن. بەڵام ئەوان ڕازی نەبوون و تەنها ڕێگە دەدەن میدیاکاران بەبێ قەڵەم و کامێرا و لە ناوەندەکان ئامادە بن. هەروەها بڕیاریان داوە تەنها کەناڵی ڕسمی دەوڵەتی دەوڵەت کە کەناڵی ئەلعێراقیەیە بۆی هەیە کامێرا باتە ناو هۆڵەکەەوە. سەنتەری میترۆ بۆ داکۆکی لە مافی ڕۆژنامەنووسان ڕای دەگەێنێت دانانی بەربەست بۆ کاری میدیایی لە پرۆسەی هەژماری دەستی دەنگەکان پێچەوانەی یاسا و بەڵێنەکانە و ئەوەندەی تر گومان دەخاتە سەر ئەنجامەکەی. میترۆ بۆ زامنکردنی شەفافیت و ڕەوینەوەی هەندێک لەو گومانانە با ڕێگە بدرێت میدیاکاران بە شێوەیەکی ئاسایی ڕووماڵی پرۆسەی هەژماری دەستی دەنگەکان بکەن و ئاسانکاری تەواو بکرێت بۆ چاودێریکردن. چاودێریکردنی ڕووکەشانەی پرۆسەکە خزمەت بە شەفافیت ناکات. بەڕاستی ئەوەی کە تەفسیریان کرد و حاکمەکانی کۆمیسیۆنی نوێ تەفسیریان کرد بەڕاستی ڕیفۆرمەکان کرد بە دیفۆرم واتە شێوانیان ئەمە لەلایەکە و لەلایە شکەوانێ بە پێی بڕیاری خۆیان ئەبێ میدیاکان و ڕێکخراوەکانی کۆمەلگای مەدەنی و نەتەوەیە گرتوەکان و نوێنەری حزبەکان چاودێری پرۆسەکە بکەن. بەڕاستی بەیانی ڕێگانە نە کامێرا نە قەڵەم نە مۆبایل بەریتە ڕێوانێ مە بەس لە کۆمیسیۆنەوە دروسە بێت پێشێلکاری وە من پێم وابێ ئەو جیاکنەوەی دەنگدانە جیاکنەوەیکی شەفاف نابێ چونکە هەموو جیاکنەوەیکی شەفاف پێویستی بە چاودێریکردن هەیە ئێتە چاودێریکردنی کۆمەلگا بە هەموو بوارەکانە. من بۆیە هەرەی بینم ئەوەی بینم وەکو پێشەکی چۆن دەستمان پێکرد بە ساختەکاری کۆتایەکە شێروایەت.